کە دەجال دێت بۆ باش و جەهەنەمی پێیە؟ لەبەر ئەوەی ئەگەر بێت و تەسمیلی نەبی وڵاتت لێ ئەکاتە بە جەهەنەم، حەسارت دەخاتە سەر، گرانی ئەخاتە سەر، پارەکەت دێنێتە خوارێ، ئیتر هاتوچۆی ئیقتیسادی هەمووی مەمنوع ئەبێت، ئیتر ناچار ئەو میللەتە ئەو وڵاتە تەسمیلە بیان ئەوەتا بە مەردی بکوژرێن دیفاع لە خۆیان بکەن یان ئەوەتا بێ تەسمیل بن و هەرچی گەنجی هەرچی گەنج و کچ و وڵات و ژێر زەوی و سەر زەوی هەیە هەر ئەبێت تەس تەسمیل بکرێت بۆی ئەوەی کە ئێستا کە لە وڵاتەکانی خۆمان ئەگوزەرێ بەڕێزەکانە بە ناوی ڤیستیڤاڵ و بە ناوی نەمانی خێزان و منداڵ و بەرەکەت نەمان و کێشە خێزانیەکان ئەوان هەر هەمووی لەژێر ڕکێفی ئەوانەیە باش باش بزانە چونکە بۆ چونکە ئەبێت دینێک دین نەکایەنەوە کایەوە کە بەڕاستی ئەم دینەی ئەوان کە دینی عەلمانێتە کە خێزان هەڵەتەچێنێ کە ئەخلاق ناهێڵێ لە دائەماڵێ لە لە مرۆڤە کە پەیوەندیە کۆمەڵاتەکان هەمووی جامد ئەکات ئەبەستێت کەس هاتوچۆی کەس ناکات لە هەمان کاتە گەنجەکان سەربۆش ئەکات بە مەشڕوبات و بە مسەسەلات و بە بە یاریەکان و منداڵەکانیش پەروەردە ئەکات بە مەنهەجی خۆی مەنهەجێک کە دینی تێدا نەبێت دینیش تێدا بێت لە هەندێک شتی لاوەکی کۆمپەیوەندە کۆمەڵایەتەکان و چاکە لەگەڵ دایک و باوکە یان چاکە لەگەڵ جیرانەکان هەندێک شتی بچوک نەبێت ئەگەر ئەگەر نە ئەوەی تر هیچی فێر ناکە لە ڕووی عەقیدەیەوە لە ڕووی شرک و کوفرەوە لە ڕێگای چاوکراوەی ئەسلەن فێر ناکات و ئەگەر هەبێتن و دەرسە ئاینەکان هەموو مەمنوعەکاتن لەو لە بەدەل ئەوەوە چەندەها مەشڕوبخانە و قومارخانە و مەلها و دیسکۆ و جگەرە و مەشڕوبت بۆ دروست دەکاتن هەر لە ژێر ڕکێفی کۆمپانیاکانی خۆیانەوەیە جا ئەم جیل لە دوای جی هەتا دێ خراپترە بێ هەتا دێ حکومت قەرزدارتر ئەبێت و هەتا دێت کێشە نەتەوەیەکە زیاتری با بڵێن پارچە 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 بوونی گەل بە ناوی فرە حیزبی و ڕای جیاواز و ئەمانە دینەکانیش نوێ ئەکەنەوە دینە کۆنەکانیش نوێ ئەکەنەوە بۆی کە ئەم دینانە هەموو بەرامبەرێ بەیەکەوە بوەستن و میللەتیش هەمووی پارچە پارچەکەن لە ڕووی حیزبیەوە لەو لاشەوە ئەبێ تائیفەکان و عەشەیرە عەشیرەتەکان و بێکەوە کۆبن و هەمووی بازنەکە بچوکەنەوە بچوک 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 تاوا لە بێ ئەو مرۆڤە جگە لە شەخس پەرستی لە خوپەرستی زیاتر هیچی تر بیر نەکاتەوە کەواتە جیلێکت بۆ بۆ بەرهەم دێنێ میلەتێکت بۆ دروست دەکاتن کە هیچ بەهایەکی نامێنێت هیچ بەهایەکی نامێنێت هەروەکو ئێستاکە لە ئەوروپا لە ئەمریکا ئایبینین کە بەداخەوە یعنی من ناڵێ من لەگەڵ ئەڵمانەکان ئەژم بەڕاستی ئەوەندەی کە ئەڵمان داماوە ئەوەندەی بێکەسە ئەوەندەی فەقیرە ئەوەندەی قەرزدارە، ئەوەندەی ناڵەی دێ، ئەوەندەی گەنجی نەماوە، ئەوەندەی ئاف، ئەوەندەی کە ژن و مێردایەتی نەماوە، وەڵڵاهی هیچ میللەتێک ئەو حالە نییە. ناشوێرن قسەیەک بکەن، چونکە دەستووری وان بە خۆیان نەیاننووسێتەوە. هەر وەک چۆن دەستوورەکە، دەستووری عێراقیش بە خۆمان نەماننووسێتەوە، ئەوان بۆیان نووسیتەوە، بۆیە ئەو دەستوورە ئەبێ قبووڵ بکەی. ئەمەش نەتیجەکەیەتی، بۆیە ئەوانەی کە دێن بۆ ئەوڕوپا و ئەڵمانیا و ئەمەریکا و ئەوانەشە سەیری کە ئەوانیش بە هەمان شێوە چەندەها کەس ئەناسن کە کێشەی خێزانی هەیە چەندەها کەس ئەناسین کە تووشی نەخۆشی نەفسی بووە منداڵەکانیان خراپ بووینە یان خۆ منداڵیان هەر نابی نابێت ئەجا سەیری کە وەڵڵای هەر هەمووی هەڵتەکاندووە هەر هەمووی هەڵ سەتا پێنجی ئەڵێم باش دەرچێت کە سەتا نەوەت و پێنجی هەڵوەرایە هەمووی تێکچوو لە ناوچووە لە ئەو پیلانێکە ئەبێ بەڕاستی ئەم پیلانە جێبەجێ بکرێتن لەلایەن ئەم کۆمپانیا و بانکانانەوە.